پێنجشەمەیە و ڕۆژ ڕۆژی ئەڤینژنو ژیانە. ئەمڕۆ پرۆگرامێکی تایبەتمان بۆ ئامادە کردوون بە هەندی وەرگرم پرۆگرامی ئەمڕۆ. ئەم چەند ڕۆژە بۆ هەزاران قوتابی ڕۆژانێکی یەکلاکەرەوەیە. چۆن ئاراستەی ڕۆژانی داهاتوویان دیاری دەکەن؟ کام زانکۆ هەڵبژێرن و بە چ ڕێگایەک دەگەنە ئامانجەکانیان؟ زانکۆی نێودەوڵەتی قەیوان گەورەترین و سەرکەوتووترین زانکۆی نێودەوڵەتی لە هەرێمی کوردستان لە ئەڤینژن و ژیانەوە پلانە گەورەکە ڕادەگەیەنن لە زانکۆی قەیوانی نێودەوڵەتی متمانی بەهێزم هەبوو بە خوێندنەکەم بۆیە هەمیشە گەشبین بووم بۆ داهاتوو ڕۆژی لەدایکبوون لە تایبەترین ڕۆژەکانی ژیانە هەموو ساڵێ بەخۆشی بەختەوەر و دڵخۆش بی ساڵ دەڕوات و ئەزموون کەڵەکە دەبێت هەزاران ڕاز لە دڵدا بە کوژانەوەی مۆمێک دەستپێری ئەوەندە بەسە یان دەبێت بۆ هەر ساڵێکی تەمەن کۆشش بکەین چۆن لە پێشوازی ساڵیادی لەدایکبوونت هەنگاو پلانی نوێت دەبێت ئاواز و گۆرانی خۆش لە ئەڤینژن و ژیان بەردەوامە ئیسلام زاخۆی ئەستێرەی سەر ستەیجە و خۆشترین گۆرانیەکانی دەچڕێت